سڵاتان لەبێ دووبارە ئازیزەکانی هاوڕێم، بە هیوای تەندروستیەکی زۆر زۆر باش بۆ هەر هەمووتان. وەکو ئەبینن ئەمڕۆ کەش و هەواکەمان زۆر خۆشە و من زۆر زۆرم حەز لە باران و بەفر و زستانە، بۆیە پێم خۆش بوو سەردانی بەڕێوبەرایەتی کەشناسی و بوومەلەرزەزانی سلێمانی بکەین بۆ ئەوەی کە چەند زانیاریەک وەربگرین لەسەر ئەم بەڕێوبەرایەتیە و هەروەها ئامێرەکان لە نزیکەوە لەگەڵ مناڵەکان پێیان بناسێنین و کە ئەم ئامێرانە بۆ دیاریکردنی ڕەگەزی کەش و هەوایە. جا با بزانم مناڵەکان چۆنن؟ مناڵەکان باشین. هەر باش بن. ئێوە پێشتر سەردانی ئەم بەڕێوبەرایەتیەتان کردووە؟ نەخێر. کەواتە ئەمڕۆ پێکەوە ئاشنا بین بە ئێرە و بە ئامێرەکانی کە لە دوای ئێمەوە هەیە. باشە؟ کەواتە با سەرەتا بزانم ناوتان چییە، لە تۆوە دەست پێ بکەین. دیە. دیە. دیە بەخێر بێی. زۆر سوپاس. پێم بڵێ تۆ حەزت لە کەش و هەوای سارد و باران و بەفرە؟ بەڵێ. زۆر باشە. ئەی تۆ لە پۆلی چەنی؟ سێ. سێ. ئەی ئەمساڵ لە زانستا خوێنوتانە باسی باران و بەفر؟ بەڵێ. زۆر چاکە. ئەی تۆ؟ منیش ناوم دیایە، پۆلی چوارەمی بنەڕەتیم. هەر بژیت، بەخێر بێی. دڵخۆشی؟ چەنێک؟ زۆر. تۆ چۆنی؟ باشم. ناوت چییە؟ ئایا. ئایا. ئایا پێت خۆشە ئەمڕۆ کە هاتووین و ئەم ئامێرانە لە نزیکەوە ئەبینین؟ بەڵێ. تۆ هیچ زانیاریەکە هەیە لەسەر ئەوەی کە پێشتر بیرت لەوە کردۆتەوە کە بە پێی ئەم ئامێرانە ئەزانن کە ئەم بەڕێوبەرایەتیە باران ئەبارێ، باران نابارێ، یان هەفتەیەکی تر کەش و هەوا چۆنە بێ؟ هەستەکرد پێشتر چۆناییە؟ وەڵایی تۆزێک ساردتر بوو. پێشتر ساردتر بوو؟ باشە. ناوم ئاریایە. ناو ئاریایە؟ بەڵێ. لە پۆلی چەنی تۆ؟ پێنج. پێنج. هەستەکەم تۆ حەزت لە زستانە وایە؟ وایە. بەفر یان باران؟ هەردووکیان. هەردووکیان؟ کامیان زۆرتر؟ باران. باران؟ بۆچی باران؟ وەڵا جەوەکەی خۆشە و دیمەنەکەی جوانە. ڕاست دەکەی دیمەنەکەی زۆر جوانە. باشە تۆ حەز دەکەی کاتێک باران ئەبارێ چی بکەی؟ لە ماڵەوە بی یان بگەڕێی یان بڕۆی بۆ شوێنان؟ وەڵای حەزەکەم بڕۆمە دەرەوە و سەیری بارانەکە کەم. منیش زانی حەزەکەم بڕۆمە دەرەوە سەیری بارانەکە کەم، پیاسەیەکەم لەگەڵ ئیتر خێزانەکەم بێ یان هاوڕێکانم بگەڕێم. قاوەیە چایەکی گەرمیش بخۆی وایە؟ وایە. تۆ لە کاتی باران حەزت لە چ شتێکە؟ خواردن. نیسکافە؟ زۆر خۆشە. ڕۆژێک پێکەوە ڕۆین باشە؟ باش. تۆ ناوت چییە؟ هامنۆ. هامنۆ لە پۆلی چەنی تۆ؟ پێنج. پێنج. هەر بژیت. تۆش حەزت وەکو ئەم هاوڕێیەمان حەزت لە بارانە؟ بەڵێ. زۆر باشە. بەشکم ئەمڕۆ بەیانیەکەی تۆزێک باران باری بەشکم کە ڕۆشتینەوە بارانی زۆرتریش ببارێ باشە؟ باش. چۆنی؟ باشم. ناوت چییە تۆ؟ ساوین. ساوین. لە پۆلی چەنی؟ چوار. چوار. هەر بژی سەرکەوتوو بی. لەگەڵ ئەم هاوڕێیانەمان باسی بارانمان کرد. تۆ بووکە بە بارانێ زانی چییە؟ نا. ئەها کۆمەڵێک مناڵ وەکو ئێستا کۆ ئەبنەوە ئینجا بووکێکیان پێیە ئەڕۆنە بەردەم ماڵەکان داوا ئەکەن کە ئاو بکەن بەسەری بووکەکەیا و پێیان ئەڵێن بووکە بە بارانێ. کێ ئەو گۆرانیەی لەبەرە؟ کەس لەبەری نییە؟ ئەوەی کە ئەڵێ بووکە بە بارانێ سەعاتی جارانێ تۆ لەبەرتە؟ کێ بووتیەوە؟ گوێم لێ بوو یەکێ وتیەوە. هەرە تۆزێ زانی ئێ زۆرە. زۆر خۆشە بووکە بە بارانێ من لە تەمەنی ئێوەیا کردوومە جا دواتر بارانە بارێ باشە تۆ ناوت چییە؟ شەم. شەم لە پۆلی چەنی؟ چوار. چوار هەر بژیت قەمسەڵەکەش زۆر جوانە و خۆڵ تون و تۆڵ کردووە و بۆ ئەوەی کە سەرماو نەبێ وایە؟ کەواتە لێرەوە بە مناڵەکان بڵێ کە ئاگایان لە خۆیان بێ سەرمایان نەبێ چیان پێ ئەڵێی؟ پێیان ئەڵێی ئێوەش جلی گەرم لەبەر بکەن؟ کەواتە با من پێیان بڵێم مناڵەکان وەکو ئەم هاوڕێ جوانەمان ئێوەش ئاگاداری تەندروستی خۆتان بن وەکو من مل پێچکەن و وەکو ئەو قەمسەڵەی گەرم و تون و تۆڵ لەبەرکەن بۆ ئەوەی کە سەرماتان نەبێ باشە؟ تۆ ناوت چیە؟ ئەحمەد. ئەحمەد لە پۆلی چەنی؟ سێ. سێ هەر بژیت. باشە تۆ پێم بڵێ باران یان بەفر یان تەرزە؟ باران. باران؟ هەر بژیت. ئەی باش پێم بڵێ تەرزە ئەزانی چۆن دروستە بێ و هۆکارەکەی چییە و بۆچی ئەبێ بە تەرزە و نابێ بە باران و کاتە دواتر بۆمان ئەو پرسیارە بکە لە ئەوەی کە ئەڕۆین زانیاریمان ئەیاتێ ئەو پرسیارەی لێ بکە و بۆی کە وەڵامەکەی وەربگرین باش هەر بژی چۆنی؟ وەڵا باش. ناوت چییە؟ ڕۆژیار. ڕۆژیار لە پۆلی چەنی؟ شەشەمی بنەڕەتی. هەر بژیت سەرکەوتوو بی. کەواتە تۆ لە قۆناغی شەشی لە زانستا خوێنوتانە باسی کەش و هەوا و باران و بەفر و چۆن باران دروستە بێ و بەفر چۆن دروستە بێ و. بەڵێ دەرسی کۆمەڵایەتیش خوێندومانە بێ. کەواتە ئەتوانی تۆزێ زانیاریمان بەیتێ خۆ چیە زانی لەسەر باران و بەفر؟ ئەو جۆرە کاتێک باران دەبارێت دوایەوە دەڕواتە ناو دەریاچەکان لەو کاتە خۆر لێ دەریاچەکان دەدا دەبێت بە هەڵم و لە ئاسماندا هەور دروست دەبێت ئەو کاتە گل خۆی چی نەبێت دروستە بێ ئەبێ بە هەڵم دروست دەبێ ئەبێ بە هەڵم ئەو کاتەش دەبێ بە باران. هەر بژیت زۆر باشە سەرکەوتوو بیت. چۆنی؟ باشم زۆر سوپاس. ناوت چییە؟ ناوم بارانە. بەڕاستە؟ بەڵێ. ئێمە لەو کاتە لەگەڵ مناڵەکان باسی باران ئەکەین ئەم هاوڕێمان خۆی ناوی بارانە. بەڵێ. کاتە تۆ زۆر حەز لە زستانە. بەڵێ. زۆر باشە. کاتە پێویست ناکا بڵێم تۆ حەزت لە بەفرە یان باران یان تەرزە ئەو کاتە ئەبێ بەڵێ. حەزت لە کامیان بێ؟ وەڵایی باران. لیان هەتاو. ئەرەوەڵا. هەتاو؟ ئەرەوەڵا زۆرم ڕق لە بارانە. بەڕاستە؟ ئەرەوەڵا. بۆچی؟ کاتە تۆ وەرزی هاوینت پێ خۆشترە وەک لە وەرزی زستان؟ بەڵێ. بۆچی حەزت لە وەرزی هاوینە زیاتر؟ ئاخر لە وەرزی هاوینا ئەتوانم لەگەڵ هاوڕێکانم بڕۆمە دەرەوە بەس لە وەرزی زستانا ناتوانم. ڕاست دەکەی. ئەشتوانی بڕۆیتە دەرەوە بەڵام ئەبێ بە شێوەیەکی جوان خۆ پێچیتەوە و بۆی کە سەرماو نەبێ. لەگەڵ هاوڕێکانت ئەچی بۆ کوێ لە وەرزی هاوینە؟ وەڵا ئیتر بۆ خۆمان ئەچین بۆ مۆڵ و شتەکان. ها هەر بژیت سەرکەوتوو بی. چۆنی تۆ؟ باش. ناوت چییە؟ محەممەد. محەممەد لە پۆلی چەنی؟ وەرە ئەملاوە با نەکەی. شەش. ئەزانی محەممەد سەیری ئێرە کە چەند جوانە دار و درەختەکان ڕەنگەکانی گۆڕاون. وردە وردە کە بەرەو پاییز و ئەچینە ناو وەرزی زستانەوە ڕەنگی گەڵاکان ئەبن بە چی؟ بزانم ئەزانی؟ زەرد. زەرد؟ وەکوو کامە؟ وەکوو ئەوە یان وەکوو ئەوەیان؟ هەر بژی. کەواتە ئامادەن بڕۆین بۆ ئەوەی کە چەند زانیاریەک وەربگرین؟ بەڵێ. با بڕۆین لەگەڵمانا بن. سڵاو لێبێت. سڵاو لە ئێوەش. زۆر سپاس دەکەم. وەرن هاوڕێیان. ئەمە مناڵەکانی هاوڕێمن. ئێمە لە بەرنامەی گەشت و زانیاریەوە سەردانی ئێوەمان کردووە. خۆ بناسێنی بۆمان. بەخێر بێن گوڵە جوانەکان. من ناوم جەوهەر حەمەلاوە، لێپرسراوی بەشی کەشوهەوام لە بەڕێوەبەرایەتی کەشناسی بووملەرزەزانی سلێمانی. بەخێر بێن سەرچاوم، ئێمەش زۆر خۆشحاڵین بە بینینی ئێوە. ئێمەش زۆر خۆشحاڵین. کەواتە ئەم ئامێرانەی کە من پێشتر بە مناڵەکانم وت لە ڕێگەی ئامێرەوە ئەتوانن بزانن کە بارانە بارێ یاخود بەفرە بارێ یاخود کەش و هەوا چۆناییە بێ، ئەم ئامێرانەن؟ بەڵێ ئەم ئامێرانەن و یەک دوانێکیش لە ژوورەوە هەیە. کاتە بە شێوەیەکی گشتی بۆمان باس کەی دواتر یەک یەک ئەچینە سەریشیان. تەبعەن ئەم شوێنەی ئێمە لێی وەستاوین پێی ئەوترێ گۆڕەپانی ڕەسد یا گۆڕەپانی چاودێریکردنی کەش و هەوا. ئیش و کاری ئێمە ئەو کارماندانانی لای ئێمە ئیشەکەن پێیان ئەوترێ چاودێری کەش و هەوا. لە ناوەکەیەوە دیارە کە ئیشیان چاودێریکردنی کەش و هەوایە بە بەردەوامی. یانی 24 سەعات بە شەو و بە ڕۆژ. چاودێریکردنەکان تەبعەن ئێمە لە ڕێگەی وێستگەکانمانەوە بێ، بەم وێستگەی کە لێرەوە ئەیبینن دە وێستگەمان هەیە دابەست بووە بە شەر شوێنەکانی چەمچەماڵ و کەلار و مەیدان و هەڵەبجە و پێنجوێن و قەڵادزێ هەڵشۆ ماوەت بازیان هەموو ئەو شوێنانە وێستگەی ئێمەی لێ و داتاکانمان بۆ ئەنێرن. تەبعەن ئەو شتانی چاودێری ئەکەین ڕەگەزەکانی کەش و هەوان، یانی کە ئێمە ئەڵێین کەش و هەوا یانی پلەی گەرمی، خێرایی و ئاراستەی با، تاوان کە ئەبینی بۆ نمونە ڕۆژێک گەرماتە ئەڵێن پلەی گەرمی بەرزە، ڕۆژێک سەرمامانە خۆمان ئەپێچینەوە ئەڵێن پلەی گەرمی دابەزیوە، یا بۆ نمونە ئەبینین گەڵای دارەکان ئەجوڵێ ئەوە بایە، جاری وایە بایەکە زۆر بەهێزە بێ درەخت هەڵەکەنێ خەسارە ئەدا ئەڵێن ڕەشەبایەکی بەهێزە، ئەمانە هەموو بە ئامێر ئەپێورێن لای ئێمە. زۆر باشە زۆر باشە ئامێرەکانی کە باسی کرد لەو ناوچە جیاوازانە هەمووی ڕەبتی هەیە بەیەکەوە یاخود ناوچەکان جیاوازن؟ نا هەر ناوچەیە و کەش و هەوای شوێنەکەی خۆی ئەپێوێ ئەو شوێنەی کە لێیەتی یعنی بۆ نمونە ئێستا پلەی گەرمی لێرە یانزەیە لە پێنجوێن لەوانەیە ئێستا هەشت بێ ڕاستە لە کەلار لەوانەیە شانزە بێ ئیتر بەو شێوەیە یعنی بە پێی شوێنەکان گەرمیان و کوێستانەکان بە پێی ساردی و گەرمی شوێنەکە پلەی گەرمیەکان شەگۆڕێت. زۆر باشە تا ئێستا پرسیارتان هەیە؟ باشە چیترمان بۆ باسەکەی ئامێرەکان شتەکان حەزەکەی ئامێرەکان دەست پێەکەین تەوان کە ئێماڵین پلەی گەرمی پلەی گەرمی بە گەرمی پێ ئەوترێ ئەمە پێوترێ گەرمی پێوی جیوەیی بەڵام ئەم گەرمی پێوە لەبەر خۆر دانانرێ لە کوێ دانرێ لە ناو ئەم سنوقە وەرن سەیری بکەن. تەوان گەرمی پێوەکە ئەوەی کە پلەی گەرمی پێوە پێێنین ئەمەوەیە. ئەمە پلەی گەرمی شێداری پێ ئەڵێن، ئەمەیان بەرزترین پلەی گەرمی لە ڕۆژێکا، ئەمەشیان نزمترین پلەی گەرمی. ئەوەی کە گرنگە ئەبێ پلەی گەرمی پێوەکان خۆری لێ نەدا، هەروەها لە بەرزی سەروو مەترێکەوە دانرێ، یەعنی ئەبێ لە سەروو مەترێکەوە ئەیپێوین، هەروەها ئەبێ ڕاستەوخۆ خۆریشی لێ نەدا. زۆر باشە. باشە کاکە. دەست خۆش. کەواتە مناڵەکان لە ڕێگەی ئەم پلەی گەرمیەوە توانن بزانین کە کەش و هەوا ساردە بێ گەرمە بێ یاخود پلەی گەرمێکە چەندێکە 37 38 40 تا ئیسە بووە بە 40؟ بەڵێ گەیشتۆتە 47یش. گەیشتۆتە 47یش. زۆر باشە. ئینجا بایش ئەو ئامێرە لە سەرەوە ئەگەر بیبینن ئەها ئەوەی قاپەکان ئەخولێتەوە ئەوە خێرایی بایەکەی پێ دیاریەکەی ئەوەی تیرەکەش ئاراستەکەیت بۆ دیاریەکە تیرەکە ڕووی لە کوێ بێ یانی بایەکە لەوێوە یەت. بەڵێ. باشە کاکە. لێرەش هەیە لێرەش ئەگەر لەم نزیکەوە سەیری کەن ئەمەیان دوو دانەمان هەیە کە تایبەتن بە حەوزی بەهەڵم بوون بۆی بزانین کاریگەری خێرایی با لەسەر حەوزی بەهەڵم بوون چەندێکە. تەوان هەتاکو خێرایی با زیاتر بێ ئەگەر خێرایی با زۆر بێ یانی بەهەڵم بوون زۆرە بێ ئەو ڕۆژانەی کە بۆ نمونە جل هەڵەخەین ئەگەر با زۆر بێ زوو وشکە بێتەوە کەواتە کاریگەری هەیە لەسەر بەهەڵم بوون. ئەمەی کە ئەیبینن ئەمە حەوزی بەهەڵم بوونە بۆچی بەکاری ئێنین بۆ ئەوەی بزانین لە شەو ڕۆژێکا چەند ئاو ئەبێ بە هەڵم لەم ناوچەیە تەمان ئاوی تیاکرێ تا حدێکی معەن تا شوێنێکی دیاریکراو دوای سبینێ تەوان هەموو ڕۆژانە سەعات نۆ ئێمە قیاسەکەین سەعات نۆی سبێنێ یعنی بزانین ئەم ئاوە چەندێک کەمی کردووە ئەوەی کە کەمی کردووە چی لێ هاتووە بۆ بە هەڵم. زۆر باشە لە ڕێگەی ئەوە ئەمەش بە هەمان شێوە بۆ باکەیە کە باست کرد خێرایی بایەکەمان بۆ پێوێ ئێستا لەم کاتە بانیە ناجوڵێتەوە. زۆر باشە. کەواتە ئاگاتان لێ مناڵەکان ئێستا کە با نییە ناجوڵێتەوە بەڵام ئەگەر با هەبوو ئەو کاتە بە خێرایە جوڵێتەوە با بڕۆینە پێشووتر بزانین ئەو ئامێرانەی تر چین. ئەمەیان ئامێری Campbell Stock ی پێڵێن تەمان لە ڕێگەی ئەم ئامێرەوە چی ئەزانین ئەوە ئەزانین بزانین لە ڕۆژێکا چەند سعات خۆر بە دەرەوەیە لە ڕۆژێکا چەند سعات هەورە هەروەها سەعات چەند خۆرەکەوێ لەم وێستگەیە، سەعات چەندیش لەم وێستگەیە خۆر ئاوا بێ. بەڵێ. کەواتە خۆرکەوتن و خۆرئاوا بوون، هەروەها چەند سەعات خۆرە و چەند سەعاتیش هەورە لە ڕۆژەکەیا بۆمان دیاری ئەکات. باشە من ئیسە پرسیارم لا دروست بوو چۆن بۆمان دیاری ئەکات؟ ئا ئەمە کارتێکی لەسەرە، ئەم کارتەی کە ئەیبینین کە کاتێ تیشکی خۆرەکە لەم ئامێرە ئەدامە وەکو زەڕەبینێ خۆرەکە کۆکاتەوە تیش لە یەک نوقتەیە لە یەک خاڵا کە پێوترێ تیشکۆ ئەو تیشکۆ یەکەوێتە سەر ئەم کارتە و ئەیسووتێنێ ئەگەر خۆر بە دەرەوە بێ ئەگەر خۆر نەبێ هەور بێ بەجێ ئەهێڵێ کەواتە ئێمە لە ڕێگەی پێوانەی سەر ئەمەوە کە لەسەری دیاریکراوە تەوان سەعاتەکانیشی لەسەر دیاریکراوە سەعات بۆ نمونە لە کوێوە دەست بە سووتاندنەکە کەواتە لەو شوێنەوە لەو سەعاتەوە خۆر کەوتووە هەتا کوێش ئەیسووتێنێ تا ئەوێ ئەوە سەعاتی خۆر ئاوا بوونە وەک وتمان ئەو سەعاتانەی کە خۆر بە دەرەوەیە ئەیسووتێنێ ئەو سەعاتانەیش کە خۆر بە دەرەوە نییە بەجێ ئەهێڵێ. بەجێ ئەهێڵێ زۆر زۆر باشە تێگەشتن مناڵەکان؟ بەڵێ. هەر بژین. ئەوانەی ئەمڕۆ سەیرەکەین هەورە خۆر بە دەرەوە نییە کەواتە ئەگەر نایسووتێنێ و بەجێ ئەهێڵێت. ئەگەر هەروا بێت تا ئێوارە ئەڵێین سەعاتەکانی بەدەرەوەبوونی خۆر سفرە کەواتە هەموو ڕۆژەکە هەور بووە. هەور بووە زۆر باشە. ئەگەر سەعاتێکیش خۆر بەدەرکەوت پێمان ئەڵێ چەند سەعات بووە. زۆر باشە دەست خۆش بێت. سەرت خۆش بێت. ئامێرەکانی. ئەمەیش باران ئەپێوێت لە ڕێگەی ئەمەوە ئێستا تەبعەن پێشتر باران باری بارانەکە ئەکەوێتە ئێرەوە کە کاتێ بۆ نمونە ئەمە ئەگەر باران ببارێ قورسە بێ ئەم قەڵەمە بەرزە بێتەوە لەم حاڵەتەیە بڕی بارانەکەمان بۆ دیارەکە هەروەها پێشمانەڵێ لە ساعت چەندەوە بارانەکە دەستی پێکردووە. مناڵەکان ئەوانەی کە لە پێشەوەن وەرنە دواتر بە ئەمانەی دواشەوە بیبینن وەرە کەی تر نەیبینیوە توانێ پێمان بڵێ بۆی کە بە تەواوەتی طبعا ئەمە تۆمارکەری بارانە یعنی بارانەکەمان بۆ تۆمارەکە لەسەر ئەو پارچە کاغەزە لەسەر ئەو گرافە بەڵێ بەڵام بارانپێوی ترمان هەیە خۆمان بڵێن بارانەکە ئەکەوێتە ناو ئەو هینەوە حەزەکەی ناو ئەمەوە وەرنە ئێرەوە مناڵەکان ناو ئێرە؟ بارانەکە ئەکەوێتە ناو ئەمەوە لێرەشەوە کەوێتە ناو ئەم سەتڵەوە تەوان دوایی سلندەرێکمان هەیە شوشەیە پلە پلەکراوە ئاوەکەی ئاو بارانەکەی تێەکەین ئەپێوین بزانین چەندێ باران باریوە تەوان ئێمە لە شەو ڕۆژێکا دوو جار باران ئەپێوین لە کاتژمێر نۆی بەیانی لەگەڵ کاتژمێر نۆی شەوە هەردووکی کۆکەین زۆر قوڵ نییە ئەمە سەتڵەکە ئەوە لێ. باشە کاک یعنی ئەمە طبعا بارانەکە چێتە ئەو شوشەوە کە ئەگەر ئەوش پڕ بوو ئەکەوێتە ئەم سەتڵەوە ئەگەر ئەویش هەر بۆ بوون نمونە زیاد زۆر زیاتر بوو ئەکەوێتەوە بەڵام ئەوە پڕ نابێت چکەوە ڕێژەیەکی زۆر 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 باشە پرسیارم لا دروست بوو کە ئایا بارانی بەخوڕ یاخود بەلێزمە بۆ کشتوکاڵ یاخود بۆ زەوێکانمان بەسوودترە یاخود بارانێک کە بە لەسەر خۆ ببارێت؟ بێگومان ئەو بارانەی کە لەسەر خۆ ئەبارێ هێواش هێواش سەیرەکەی زەویەکە ئەیمژێت و ئەچێتە ناخی زەویەکەوە هیچ زیانێک ناگەیەنێ هەم بۆ کشتوکاڵ هەم بۆ ئاوی ژێر زەوی ئەو ئاوە هیچی بەفیڕۆ ناچێ ئەگەر لەسەر خۆ هێواش ببارێ بەڵام ئەگەر بە ڕێژنە ببارێ بە لێزمە ببارێ ئەو کاتە سەیرەکەی بەسەر زەویەکە تێ ئەپەڕێ و لەوانەیە لافاویش دروست کا و زەرەریش بات. ڕاستە دەست خۆش بێ. مناڵەکان کەس پرسیاری هەیە؟ من پرسیارێکم هەیە. باران یاڵا. باشە چۆن بزانین ئەمڕۆ چەند ملیم باران باریوە؟ چۆن بزانین ئەمڕۆ باران باریوە؟ تەوان ئێمە باسمان کرد وتمان باران ئەکەوێتە ناو ئەم باران پێوەوە کە پێی وترێ باران پێوە هەر لولەکێکی ئاساییە لێرە بارانەکە لەناو ئەم شوشەیە کۆ بێتەوە ئێمەش دوایی سلندەرێک ئەهێنین ئەم سلندەرە ئاوی بارانەکەی تێ ئەکەین ئەمە ئێستا نابێ قیاسی کەین لەبەرەوەی کە کاتی باران پێوان نییە بەڵام هەر بۆی ئێوە فێربن بەو شێوە ئاوی بارانەکەی تێ ئەکەین و دواتر سەیرەکەین بزانین تاکو کوێ باران باریوە بەو شێوەیە پێمان ئەڵێ بۆ نمونە گەیشتۆتە ئێرە ئەو کاتە ئەڵێن سێ ملیم باران باریوە. باشە کاک جەوهەر ئێمە ئاوە ئەڕێژین. کەی کاتی باران پێوانە کە خۆ وتی ئێستا کاتی نییە؟ بەڵێ ئێمە لە 24 سەعاتا دوو جار باران ئەپێوین سەعات نۆی بەیانی بەڵێ. لەگەڵ نۆی شەو ئەو کاتە هەردووکی کۆ ئەکەینەوە ئەڵێن لە ماوەی ئەو 24 سەعاتە بڕی ئەوەنە باران باریوە. زۆر باشە. باشە پێم خۆشە باسی ئەومان بۆ بکەی باران چۆن ئەبارێ بۆ مناڵەکان یاخود بەفر یاخود تەرزە. بەسەرچاو طبعا باران شێوازی دروستبوونەکەی بە شێوەیەکی سادە ئێمە ئەگەر سەیری کتریەک ئاوەکەین لەسەر تەباخەکەیە کە گەرمە بێ دوایی هەڵم لە بڵێین بۆری کترێکەوە یەتە دەرەوە لە دەمی یا لە دەمی مەنجەڵێکەوە سەیرەکەین هەڵم بەرزەبێتەوە تەبعەن کە دنیا گەرم ئەبێ بە هەمان شێوە پێشتر باسی هەڵم بوونمان کرد ئەو خاکەی کە بڵێین تەڕە ئاوەکەی بێ بە هەڵم لە دەریاکانەوە هەڵم بەرزەبێتەوە کەواتە ئەکرێ بڵێین لەسەر زەوی هەڵم بەرزەبێتەوە بەرەو ئاسمان ئەم هەورە بە هەڵمە چی لێ دێ؟ تەبعەن ئێمە کە تۆزێ بەرز بۆ نایبینین بەڵام کە بەرزەبێتەوە لە چینە بەرزەکانی سەرەوە پلەی گەرمی نزمە لەبەرەوە ئەم هەڵمە وردە وردە کۆ بێتەوە و چڕەبێت تاکو هەور دروستەکە ئەو هەورەی کە ئەیبینین لە چی پێکهاتووە لەو ئاوەی کە بۆ بە هەڵم و بەرز بۆتەوە دواتر کە بڵێن هەلی بۆ ڕەخسا پلەی گەرمی زیاتر دابەزی پەستانەکان بەو شێوەیە بوون کە بۆ بنمونە پلەی گەرمی بگاتە ئاستی پلەیەک کە پێی ئەوترێ پلەی شەونم ئەو کاتە ئەو هەورەش وردە وردە ئەبێتە دڵۆپە ئاو و یەتە خوارەوە ئەمە بە نیسبەت بارانەوە. تەرزەش تەبعەن تەرزە لە هەورێکی تایبەتر ئەو هەورەی کە زۆر چڕ و پڕە هەورێکی پێ ئەیبینن هەورێکی ڕەشە کە بە هەوری سیبی ئێمە پێی ئەڵێین تەبعەن سوکەکەی زۆرە ئەو کاتە کاتێ دڵۆپە ئاوەکان یەنە خوارەوە وردە وردە سارد دەبێ ئەی بەستێ دواتر جارێکی سەر ئەکەونەوە بەهۆی سوکیانەوە چەند جار یەنە سەرەوە و یەنەوە خوارەوە لە ناهۆرەکەیە وردە وردە ئەو دەنکە تەرزە کە لە بیدایەتەوە زۆر ورد بووە وردە وردە زیاد ئەکا و گەورەترە بێ دواتر ئەبارێتە خوارەوە ئەمەش تەرزە. بەفریش تەبعەن هەر تەقریبان بە هەمان شێوەی کە بڵێن بارانەکان بەرز ئەبێتەوە بەڵام ئەو هەورە زیاتر بڵێن بەرز بۆتەوە و گەشتۆتە ئاستێ پلەی گەرمی زیاتر دابەزیوە دڵۆپە ئاوەکان وردە وردە ئەیبەستێ و بە بەستووی ئەکەوێتە خوارەوە کاتە پێی ئەوترێ بەفر. زۆر باشە چەند کەس حەزی لە بەفرە؟ منیش. ئەی باران؟ ئەم هاوڕێمان ناوی بارانە بەس خۆی حەزی لە باران زۆر باشە کەستان پرسیارتان هەیە؟ ئامێری تر چیمان ماوە؟ وابزانم ئەمەمان ئامێرانەمان هەبوو تەمان ئەم پلەی گەرمیانە ئەمانەی کە ئەیبینن لێرەوە ئەمە بەڵێ ریزێک پلەی گەرمیە. بڵێن ڕیزێک گەرمی پێوە، بۆچی ئاوا بە ڕیز یەکەوە دانراون؟ بۆ ئەوەی پلەی گەرمی خاک بپێون. تەبعەن ئەوە هەمووی خەزانی جیوەکان لە ئاستی جیاواز جیاوازایە، یعنی ئێستا بۆ نمونە پلەی گەرمی ڕووی خاکەکەمان بۆ پێوێ ئەمەیان 5 سانتیم قوڵە، کەواتە پلەی گەرمی 5 سانتیم قوڵیمان بۆ ئەپێوێ، ئەمەیان 20 30 50 هەتاکو قوڵی مەترێک پلەی گەرمی بۆ ئەم ئەپێ. بۆ نمونە ئەمەی کە مەتریەکەی بەم شێوەیە، ئەمە گەرمی پێوی مەتریەکەیە لە قوڵی مەترێکە هەتاکو بۆ سەڵەکەی ئەلێرەیە، کەواتە قوڵی مەترێکمان بۆ ئەپێوێ لە ڕووی خاکەوە. ڕووی خاکەوە. ئەمە زیاتر بۆ کشتوکاڵ ئیسفادەی لێ. ویستم پرسیاری ئەوە کەم، پرسیارتان لێکەن کە بۆ کشتوکاڵ چ جۆرێک زەوییەک یاخود چۆن بتوانن کە سوودمەند بن لەو کشتوکاڵەی کە بەرهەمی ئەهێنن؟ بەڵێ تەبعەن ئەوان زیاتر پەیوەندی بە کشتوکاڵەوە هەیە، بەشی توێژینەوەی کشتوکاڵی هەیە، بەرهەمی کشتوکاڵی هەیە، ئێمە تەنها پلەی گەرمی خاکەکە ئەپێوین و هیچی تر. بەس ئەوەش ئەبێ بە هاوکاری بۆ ئەوان. بەتەکید ئێمە هاوکارین هەم لە زۆر ڕۆڵ تەبعەن زۆر باش. هاوکاریمان هەیە لەگەڵ بەڕێوەبەرایەتی کشتوکاڵا و ئەوان پێویستیان بە ئێمە بێ، ئێمە پێویستمان بە داتای ئەوان نەبێت، هاوکارین لەگەڵ یەکا. زۆر باشە دوو ئامێری ترمان ماوە کە باسی بکەین. ئەم ئامێرەمان هەیە. ئەم ئامێرە وەرنە ئێرە پێی وتێ barograph. تەبعەن ئەمە لە ژوورەوە دانرێ، بەس هەر بۆی ئێوە جوان بیبینن هێنامانەتە دەرەوە، جنا خۆی لە ژوورەوە دانرێ، مە هەر بۆ خوێندنە زیاتر، ئەگینا barograph ی ترمان هەیە لە ژوورەوە کە پێوانەکانمان بۆ ئەکا. ئەم barograph ە چیمان بۆ پێ؟ پەستانی هەوا. تەبعەن هەنێ ڕۆژ سەیرەکەی پەستانی هەوا بەرزە، هەنێ ڕۆژ پەستانی هەوا نزمە، یانی ئێستا بۆ نمونە کە تۆ ئەچیتە چاڵێکەوە بیرەکەوە سەیرەکەی تەنگە نەفەسە بی بێ تاقەتە بی لەبەرئەوەی پەستانەکە لەسەرێ بەرزە، بەڵام کە ئیتەوە سەر زەوی ئاسایی دەبێتەوە لەبەرئەوەی ئەو پەستانەی سەرت بووە کەم بووەتەوە لە ڕێگەی ئەم barograph ەوە پەستانەکە. بەس ئەمە هاوکاریە بێ بۆ چ شتێک؟ پەستانی هەوا تەبعەن لە زۆر شتا یانی ئێستا بۆ نمونە لە پێشبینی کردنەکانە پێشبینی بۆ ئەوەی بزانی ڕۆژانی داهاتوو بارانە بەفرە یا کەش و هەوا چۆن ئەبێ، یەکێ لەو شتانەی کە هۆکارە بۆی پێشبینی پێ بکرێت پەستانی هەوایە. پێویستە پەستانی هەواکان بزانین ئاخۆ بەرەو بەرزبوونەوە ئەچێ، بەرەو دابەزین ئەچێ، ڕێک ئەڕوات، ئەمانە گرنگن بۆ ئەگەر بەرەو بەرزبوونەوە بڕوات واتە باران و بەفرە بێت. نە ئەوان بە پێچەوانەوە کاتێک کە پەستان بڵێن ئەو ڕۆژانەی پەستان بەرزە لەسەرمان ئاسمان ساماڵە بێ هەور نابێ، بەڵام ئەو کە ڕۆژانەی کە نزمە پەستانێک دێ هەور دروست ئەبێ باران ئەبێ، کەواتە بارانەکان زیاتر لەگەڵ نزمە پەستانەکانایە. ئەو ڕۆژانەی کە خۆشن و هەور و هەڵا و ئەوانە نییە و ئاسمان شینە، ئەو ڕۆژانە یانی پەستان بەرزە. زۆر باشە دەست خۆش بێ. ئەم ئامێرەی دواترمان چییە؟ ئەمەشیان هەر بۆ پێوانی هەڵمی ئاو باسمان کرد حەوزەکە لە جیاتی حەوزەکە توانیش ئاو ئەمە بەکار بێنین ئاو ئەکەینە ئێوە ئێرەوە ئیتر لە ڕێگەی ئەوەی کە بارستای تەبعەن ئەو ئاوەکە کە کەمی کرد بارستایەکەی کەمەکە لە ڕێگەی ئەوەوە ئەزانین چەنێ ئاو بووە بە هەڵم. زۆر باشە مناڵەکان پرسیارتان هەیە؟ ئایا ئەو گەرمی پێوە چۆنیش دەکات؟ ئەم گەرمی پێوە با حەزەکەی ئەو هینەت پیشان بەم ئەستە پێشان. طبعا ئەمە هەر بۆ تەجریبی ئەمە هینەکان بەکارێنن وتت پرسیاری کرد ئەو گەرمی پێوە چۆن ئیشەکە طبعا ئەوەی کە ئەیبینی ئەم شتە بریقەدارە ئەوە جیوەیەتیایەتی ئەو جیوەیە بە ناو بۆریەکی باریکە ها تێپەڕیوە ئێستا بینی تاکو ئێرە هاتووە. لەبەرئەوە کاتێک کە جیوەکە بەرز دەبێتەوە، ئێستا لەم حاڵەتە گەر سەیری کەین پلەی گەرمی سیانزەیە وانە؟ ئەوە سیانزەیە ئەگەر بەرز بۆ جیوەکە یەتە سەرەوە ئەو کاتە ئەڵێین پلەی گەرمی بەرزتر بۆتەوە ئەیخوێنینەوە ئەگەر داش بەزی جیوەکە یەتە خوارەوە بەو شێوەیە ئێمە ئەزانین پلەی گەرمی بەرز بۆتەوە یاخۆ دابەزی. زۆر باشە ئەم گەرمی پێوەی کە بۆ باس کردین بە هەمان شێوەن ئەو گەرمی پێوانی کە بۆ خۆمان بەکارێنین کە بزانین پلەی گەرمی جسمی خۆمان چۆناییە؟ ئەوەی پلەی گەرمی بڵێن گەرمی پێی پزیشکی مەبەستە. بەڵێ بەڵێ یاخود گەرمی پێو هەیە ئەکرێتە ناو ئاوەوە. بەڵێ بەڵێ فەرقیان هەیە ئێستا ئەوانەی کە بڵێن ئەکرێتە ناو ئاوە لە موختەبەرەکانا بەکارێ هێنرێت پێکهاتەکەیان جیاوازە یان ئێستا بۆ نمونە ئەمە لە نێوان بۆریە میونەکە لەگەڵ دەرەوە ئەو بۆریە ئەو هەوای ناوی خاڵی کراوەتەوە بەڵام بۆری تاقیکەکان ئەوە بۆریەک نییە یعنی هەر تەواو شوشەیەکی پتەوە تەنها ناوەڕاستەکەی بۆریەکی موین. جیوەکە پیا سەر ئەکەوێ بۆ پێوانی پلەی گەرمی ئاوە یا هی شلەکانی ترە ئەمە لە موختەبەرەکانە شێوەکەی جیاوازە. ئەوەی پزیشکیەکەش هەر جیوەییە فەرقێکی وای نییە لەگەڵ ئەمە تەنها یەک جیاوازی هەیە ئەویش ئەوەیە کە ئەو بۆریە موینەی ناوە لە نزیک حەوزی جیوەکەوە تەسک کراوەتەوە ئەم تەسکردنەوەی بۆ چییە؟ بۆی کاتە بۆ نمونە پلەی گەرمی ناودەمی نەخۆشێکە پێوە یا هی ژێر باڵی تای هێنێتە پێشەوە ئەگەر ئەمانە بەکاربێنی ئەگۆڕێت بەس ئەوەی کە وتمان تەسکراوەتەوە ناهێڵێت جیوەکە بگەڕێتەوە بۆچی چکە هێزی بەیەکالکانی هێزی بەیەکانوسانی جیوەکە و شوشەکە زیاترێ بێ لە هێزی بەیەکالکانی گردەکانی جیوەکە خۆی بەهۆی کاریگەری ئەو تەسک بوونەوەوە بۆیە نایەڵێت جیوەکە بگەڕێتەوە خۆی لەبەرئەوە بە ئیسراحەت سەیری ئەکا و ناگۆڕێت. کاک جەوهەر گیان تۆ چیت هەیە کۆتا قسە بۆ مناڵەکان یاخود ئامۆژگاری کە چۆن خۆیان بپارێزن؟ بەڵێ تەبعەن ئێمە زۆر خۆشحاڵ بووین بە بینینی ئەم مناڵە جوانانە ئەوەی من ئەمەوێ تەبعەن لەمە بەدوا وردە وردە بەرەو کەش و هەوایەکی سارد دەڕۆین پێویستە کە ئەچنە دەرەوە خۆتان پێچنەوە. جلوبەرگی زستانە لەبەرکەن، ملپێچ لەبەرکەن، لە کاتێکا بارانە چەتر بەکاربێنن، بەبێ پرسی دایک و باوک یان لە مەکتەب بە پێ پرسی مامۆستاکانتان نەچنە دەرەوە، خۆتان پارێزن بۆ ئەوەی نەخۆش نەکەون، ئەوە ئامۆژگاری منە بۆ ئێوە. دەست خۆش بێ زۆر سپاس بۆ زانیاریەکانت ئەمڕۆ زانیاری زۆر باشمان وەرگرت مناڵەکان ئێوە پرسیارتان هەیە یاخود قسەتان هەیە فەرموو. چۆن جیوەکە دێتە دەرەوە؟ پرسیاری لا دروست بوو. جیوەکە ئەم جیوە نابێ بێتە دەرەوە ئەمە بێ هەر لە شوێنی خۆی بمێنێ تەنها ئەجوڵێت لە خەزانەکەوە سەرەکەوێت تاکو ئەو بۆریە موینەکە داخراوە لەم سەرەوە لەبەرەوە نایەتە دەرەوە تەنها ئەوەیە هاتوچۆ ئەکا هاتوچۆکە بەپێی پلەی گەرمی ئەگەر پلەی گەرمی بەرز بووە یەت بۆ ئەم سەرەوە ئەگەر پلەی گەرمیش دابەزێ ئەگەڕێتەوە دواوە. ئەم هاوڕێمان دیارە لەو کاتەوە بیری لێ کردۆتەوە چۆن جیوەکە یەتە دەرەوە. پرسیارێکی جوانە. ڕاستە. کێی تر پرسیاری هەیە؟ کەس. کەواتە مناڵەکان ئاگاتان لە تەندروستی خۆتان بێ پێش هەموو شتێک جوان خۆتان داپۆشن وەکو کە ئەویش ئامۆژگاری بە ئێمەیە و لەگەڵیشیا بتوانن کە خوێندنەکەتان زۆر بە باشی وانەکانتان بخوێنن باشە زۆر سپاس ئەمڕۆ کە لەگەڵمانە بووی و زۆر سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون تا گەشتێکی تر بەخواتان سپێرین و خواتان لەگەڵ ماڵەوە.